ئەمە تازە دوێنێ دروستم کرد. ئەمە لە هیچ شوێنی ئەم چایە. وەڵا ئیتر ئەوە حەزە. من ناوم عەلی ڕەشیدە، دوکانم لە ناو ئاسنگەرەکەیە لە تەنیشت جووت قاوە نزیکی قەیسەرێکە. لە من بواری چای ئیشەکەم، چایەکانیش چای سیلانی زیاتر بە تایبەتی لە چای سیلانی ئیشەکەم. زیاد لە سی ساڵە من لە بواری چای ئیشەکەم، لە چایش جۆرەکانی بۆندار و هێلدار و گوڵدار و بابەتەکانی کە. چای وەزیر لەوەوە هاتووە ئەو چایە با بڵێین چەند وەزیرێک هەبوو پەرلەماندار هەبوو باڵا دەست بوون ئیتر ئەو چایان بەدڵ بوو هەموو جارە ئەیانتن ئەو چایان خۆیان تێکەڵە بۆیانم حازرە کرد بەدڵیان بوو ئیتر ئەو چایە لەوەوە ناومایەوە چاوی وەزیر ئیتر خەڵکیش فێر بووە ئەو چایە کە بەکاری هێنێ و لێمەکڕێ بە دڵیەتی و لە هەموو شێوەیەک لە ناحیەی بۆنەوە لە ناحیەی تامەوە تامەکەی تامی چای سیلانی کۆنەدا. چای وەزیر چایەکەی با بڵێین کوالیتی بەرزە چایەکەشی گرانە لەو چایەی کە نییە چای سیلانیە لە سەتا سەد نرخەکەشی کیلۆی بە 25 هەزارە چایشمان هەیە لە 25ەوە دەست پێکە با بۆ نمونە من چایم هەیە بە 5 هەزار بە 10 هەزار هەمە پانزە و 20 و نەتا 100 هەزار سعری چایم هەیە لا دەسەکەوێ. سێ چوار فۆڕەی دا ئیسەحەتی کرد کە ئیسەحەتی کرد دەمی نا با بڵێن بنی نا ئەبێ بیپاڵێویت ئیتر تا ئێوارە با لەسەر ئاگرەوە کێشەمان ئەم چایە تایبەتمەندە بە خۆمان چای سیلانیە لە سەتا سەد ئەمە کیلۆی سەد هەزارە سەد غرامی دە هەزارە تایمەتمەندی ئەم چایە بەڕاستی تام و ڕەنگ و چێژی جاوازترە لەگەڵ چایەکانە نەک هەموو چایەک کە ڕەش بوو مەعنای وایە چایە نا ئەم چایە جیاوازە بۆ خۆمان بە تایبەتی هاتووە تامەکانیشی زۆر زۆر جیاوازە بۆ نمونە چ تامێک تەوێ هەیە لامان چ ڕەنگێک تەوێ هەیە لامان هەتاکو چای سەوزیشی لەگەڵایە ئەو چایە سەوزە چای سەوز هەموو کەسێ ناتوانێ بەکاری بێنێ بەڵام ئەم چایە سەوزە نەوعە مێوەیەکیان داناوە تیایە هەموو کەسێ حەزی لێکا و بیشی خوا ئیزعاج نابێ چایەکانیش جۆری زۆرە ڕەنگی زۆرە ڕەنگ بۆ ڕەنگ تام بۆ تام جیاوازترە ئەم چایە بۆیە وا گران بەهایە نەوعی چایەکە کوالیتی چایەکە بەرزە زەلامی خۆیە عاشقی چایە حەزی لە جۆرە چایەکە ڵێ کێشەمان نرخ نییە کێشەمان لەزەت لە چایەکە وەرگین ئەو لەزەتە لەم چایانە ئەبینی هەموو کاتێ. لەگەڵ گەرما مەرما بەینی باش نییە بۆیە ئێمەش دنیا کە جەو فێنک بۆیەوە جەو گۆڕا چایەکەی بێنە دەرەوە لەبەرە خەڵک زیاتر بیبینێ. چای حەزی لە شوێنی فێنکە. تێکەڵەی شەخسی خۆم هەیە زیاد لە 35 جۆر چای تێکەڵی خۆمانمان هەیە ئێمە لێرە نەوعی چایەکانیش زۆرە بەڵام من زیاد لە 200 نەوع چایم هەیە لە دوکانەکەیە جۆرەکانیشی جیاوازە سیلانیە و هەر هەمووی بەڵام چایەکان بۆ چایکە جیاوازترە لە نەوع و تام و ڕەنگ و نرخەکانیش. چای باشترین شت ئەوەیە کە چای ئاوەکە باش باش بکوڵێ کە کوڵا چایەکەی تێکەی چایەکە تێکرد وازی لێبن لە سێ دەقەوە بۆ پێنج دەقە چایەکە ئیسەحەت کە ئێمە پێڵن دەم نێ کە دەمی نا ئەو کاتە توانی تڵپەکەی لێ جیاکەیتەوە چایەکە مێنێتەوە بیکەیتە سارد و بل ناو سەلاجە دانی ئێوارە ی خۆی شەو ئەی خۆی بە جۆرەی حەزی خۆتەوە.